بەڕێزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین بەو پێی وردە وردە پێدەنێینێ و وەرزی گەرما و هاوینەوە گرنگە کە تەندروستی خۆمان منداڵەکانمان ئاگاداری بین ئێمە لەم تۆرێماندا باس لە خۆپارێزیەکانەکەین و گرنگیدان بە تەندروستی منداڵان لە وەرزی گەرما دابزانین گەرما چ کاریگەرێک لەسەر منداڵ دروستەکات و ئەو نەخۆشیانە چین کە لە وەرزی گەرمادا بڵاو دەبنەوە، دایکان و باوکان، خێزانەکان چۆن ئاگاداری تەندروستی منداڵەکانیان بن لە وەرزی گەرمادا گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵا پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی. زۆر بێ کاک دکتۆر. زۆر زۆر سپاس بەڕێزم. خوا بەخێر بێ سەرچاومان. دکتۆر وەرزەکانی تر باسی زستانمان کردو و سەرمامان کردو هاوینیش بۆ خۆی کاریگەری هەیە یا دواتر پرسیاری ۆژەکەین سەرما کاریگەری زیاتر یان هاوین بۆ منداڵ جا پێشەوەی دەست بۆ بکەم یەکەمیان ئەمەوێ پیرۆزبایی یان لەگەڵ نزیکبوونەوەی دامەزرانی کۆمەڵی یادی دامەزرانی کۆمەڵی دادگەری پیرۆزبایی لە ئێوە و سەرجەم ئەندام و لایەنگرانتان بکەم خوا سەلامەت بی. مامۆستا عەلی باپیر تاوان لادیەکەی ئێمە مامۆستا عەلی باپیر جیرانین بۆیە خزمەتیمان هەیە بۆیە ئیشەڵا تەمەندرێژ بن سەرکەوتوو بن سڵاو ڕێزمان هەیە یاخوا سەلامەت دکتۆر سەبارەت بە وەرزەکان تاوان بەپێی وەرزەکان نەخۆشیەکان ئەگۆڕێت چونکە هەم کاریگەری لە چۆنێتی دروستبوونی ئەو نەخۆشیانە یاخود ئەو ڤایرۆس و بەکتریانەی کە لەوانەیە حەزیان لە زستان بێت زیاتر لەگەڵ هەوای ساردا یاخود لە زستانە بەرێکەوتن زۆر زۆر هەیە بۆی ئەو ڤایرۆسانە لە ڕێگای هەناسە و کۆکە و ئەمانەیە ئەبێت زۆرترە گوازرێتەوە بۆی خەڵک زۆرتر تووشە بێت بەڵام بەگشتی هاوینان تاڕادەیەک ینی ئەمیش بۆ کۆمەڵێک مناڵ مەترسیدارە، لە زستانیشا لە کۆمەڵێک مناڵا مەترسیدارە، تەبعەن ئەوە نییە بڵێین کامیان زۆرتر مەترسیدارە، لە هاوینا زۆرتر ئەو نەخۆشیانە بڵاو بنەوە کە سکچوون و شانەوە یاخود زۆر جار هەرچەند لە وڵاتی خۆمان ئێستا مە زۆر زۆر کەم بۆتەوە مەسلەی heat stroke ی پێ وترێوانی کە زۆر لە گەپلەی گەرمایەکی زۆر زۆر بەرز لە دەرەوە ئەمێنەوە وەک بڵێ سەدمەیەک بەهۆی بەرێککەوتنی گەرمای زۆر دروست بێت لە وڵاتی خۆمانە زۆر زۆر کەمە لە بەرەوەی خۆتان ئەزانن مناڵی ئێستا بە ناشکۆی نەبێت دایم لە ژوورەوە بە دیار ئایپاد و مۆبایلەوە دانیشتووە کەمتر خۆری لێدا بەداخەوە ئێستا مەسلەی کەمبوونەوەی ڤیتامین دی بۆ یەکێک لە کێشە گەورەکان لە ناو کۆمەڵگای خۆمانە هەم لە ناو مناڵانە هەم لە ناو گەورانە بۆیە زۆرتر بە حکمیەوەی کە گەرما زۆرە مناڵان کەمتر بەرگی وشکبوونەوە ئەگرن و کۆمەڵێک خانمانی کوردیش من هەموو ساڵێ نازانم زۆر هەست دەکەم زۆر جار گلەیەوم لێگیرێ کە زۆر جار ڕەخنە لە خانمان ئەگرم خانمی کورد زۆرتر ئێمە ڕاهەتوون لەسەرەوەی کە عادەتەن چێش لێنێ خواردن ئامادە ئەکەن لەوانەیە بۆ چەند ژەمێ ئامادەی کەن زۆر جار ئەو خواردنانە ئەمێنێتەوە لە دەرەوە دائەنرێت تا ئەخرێتە ناو سەلاجەوە لەوانەیە کاتێکی پێ یانی پێ بچێت بۆیە ئەبێت بە ژینگەیەکی زۆر زۆر لەبار بۆ گەشەکردنی ئەو ڤایرۆس و بەکتریانەی کە ئەبنە هۆی سکچوون ڕشانەوە بۆیە بەڕەئی من بۆ مناڵی خوار شەش بانک هەردوو وەرزەکە زۆر زۆر مەترسیدارە چ ئەوەی کە کۆمەڵێک ڤایرۆسی زۆر زۆر قورس هەیە لە زستانانە بە تایبەتی RSV لە مانگەکانی دوانزەویەکە کە تووشیانەکە بەداخەوە ساڵانە چەندین مناڵ بۆ هەیە ئەمەوە لە گیان لە دەستەیە بە تایبەتی مناڵی زۆر بچووک یاخود ئەو مناڵانەی کە نەخۆشی درێژخانیان هەیە مەسەلەی سکچوون ڕشانەوەش بە هەمان شێواز ئەو مناڵانەی کە تەمەنیان زۆر زۆر بچووکە لە خوار شەش مانگەوەن یاخود ئەوانەی نەخۆشی درێژخانیان هەیە بەداخەوە ساڵانە زۆر جارە بێتە هۆی ئەوەی کە بەشێک لەو مناڵانە هەم گورچیلەکانیان بۆسێ بەشێکیشان لەوانەیە تەنانەت مەترسی بۆ سەر ژیانیشیان دروست بێت. دکتۆر ئەم کاریگەریانەی کە باست کرد هەر لەگەڵ سەرەتای وەرزی گەرمەوە دەست پێ دەکات یاخود لە چلەی هاوینەوە وەکو دەگوترێت کە کاریگەری گەرما زیاترە و کاتە ئەم کاریگەریانە هەیە؟ هەتا پلەی گەرمی بەرزتر بێت تا ڕێژەی چوونە دەرەوەی مناڵان بەریەککەوتنیان لەگەڵ گەرمایە زۆرتر بێت تا تاوان ئەو کاتانە مەترسیەکان زۆر زۆر زیاتر بێت بۆیە عادەتەن لە مانگی حەوت و هەشتا لە وڵاتی خۆمانە ئەو کاریگەریانە زۆر زۆر زیاترە بێت تا ڕادەیەک سوپاس بۆ خوا ئەمساڵ جەوێکی زۆر فێنک و لەبار هەیە بۆیە لە ئێستا من پێم وایە سکچوون ڕشانەوە بەراورد بە ساڵانی پێشووتر کەمترە بەڵام چاوەڕێکرێت لێرە بەدەوە زۆر زیاتر بێت ینی لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرما بۆیە تا گەرماکە زیاتر بێت هەم کاریگەریەکانی زۆر زیاتر بێت هەم حاڵەتەکانیش توندترە بن. بێگومان کاک دکتۆر لەم وەرزشدا بە تایبەت منداڵانی خوار شەش مانگ لەوانەیە لە نێو ماڵدا کە گەر جەوەکە زۆ زۆ گەرم بێ سپلێت یان بۆ بەڕیدە شتێک دابگیرسێنن ئەم دوو هەوایە هەندێک جار کاریگەریە کاتە سەر دروستبووی نەخۆشی بۆ منداڵ نا دوو هەوایەکە کەمتر کاریگەریە تەبان ئاتن لای خۆمان ئەڵێن دوو هەوا بۆ یاشت خۆی گەر ڤایرۆس و بەکتریاکە خۆی بوونی نەبێت هیچ شتێک ڕوونایە تەنها لەوانە تەشەنجاتێک ڕووبا یا تۆزێ. جاری وایە تۆ شانەوەیەک ڕوئەدا تۆزێ سکی ئەچێ بەڵام ئەمانە کاتین ینی بۆن لەوانی هەواکی زۆر سەر لێ بە لەو کاتێ سکچونێک یا شانەوەێک بۆ هۆی ئەوی تەشنجاتی دروست دێ بەس لەوان چەند کاتژمێرە بخیانێ لەگەڵ ئەوەی کە مناڵەکە دا پۆشتە یا شت ئیتر دوای ئەو کاریگەری نامێنێ بەڵام تۆ گەر سیکی گەر ڤایرۆسێ بێ بەکتریا بێمە کاریگەری زۆر زۆر زیاتر لەسەر بەجێ دێڵە زۆر جار مەترسیەکانی بۆی زیاتر ئەبێ بۆیە ئەو مەسلەی دوو هەوایە کە لە ناو کوردا زۆر جار حتا لە زستان ئینشاڵڵا بەخوا خۆم شۆرد یەکسەر دوایەوە تووشی ئەم پەتایە بووم یا هەوایەکی سارد لێیان توش بووم ئەو شتانە ئەسڵی زانستی نییە بەڵام عادەتەن تۆ لە ساڵەکەیە 15 جار عادەتەن تۆ لە زستانەکەی لەوانە چل جاریش خۆ بشۆی ئێ تۆ جارێ دوو جار سودفە پێشتر تووشی ڤایرۆسێ بووی لە جارێکیانە دەرەکەوێت چۆن لە مەسەلی داندرهاتنیشە مناڵەکە لە شش مانگەوە دەست بەدان دەردرهاتنەکە تا شش ساڵی هەر کاتی توش سکچون شاو بەڵە دانی دەبێ مەسەلەکە ڕەتی بۆیە هیچ ڕەتیشی نییە بۆیە ئەکرێت ینی تەشەنوجاتی ڕووبا یا شتێک ڕووە بەڵام بەبێ بوونی ڤایرۆس و بەکتریاکە خودی خۆی ئەم نەخۆشی دروست نابێت. باشە دکتۆر ئەو منداڵانەی کە زۆر بەر گەرماکەون زۆر بەر تیشکی خۆر ئەکەون چ نیشانەیەکیان تیا دەرەکەوێت بۆ ئەوەی کە دایک و باوک بزاندرێت کە منداڵە بەر گەرمای خۆر کەوتووە؟ مناڵێک کە زۆر لە پلەی گەرمی بەرز ئامێنێتەوە لەوانەیە یەکسەر زۆر جار وشکبوونەوەیەکی زۆر زۆری تیا ڕوەدات و بێهۆشە بێت هەندێک جار گەشکەی لەگەڵایە زۆر جار تەنانەت مەترسی مردنیشی تیا بێ یانی ئەوانەی کە زۆر زۆر لە بەرخۆر ئەمێنەوە لە کاتی بەتایبەتی لە کاتژمێرە گەرمەکانە بۆ نمونە تۆ عاتەن لە وڵاتی خۆمانە لێرە بەدواوە لە کاتژمێر دەوە گەرمە تا سێ و چوار زۆر گەرمە تۆ لەو کاتەیە سیرکێ گەر بۆ ماوەیەکی زۆ زۆر بمێنێت و دوو کاتژمێر لە دەرەوە بمێنێتەوە سێرەکەی مناڵەکە یەکسەر بێهێزە بێ لاوازە بێ لەوانەیە گەشکە لێی با تووشی وشکبوونەوەیەکی زۆر زۆرە بێ یعنی ئەمانە زۆر زۆر مەترسیدارن چونکە لەوانەیە تۆ بڕێکی زۆر ئاوی لێ دەڕوا سۆدیۆمێکی زۆر کۆ ئەبێتەوە ینی ئەمانە یعنی ئێمە بینیمانە بەڕاستی بەزەم حاڵتان لەناو کوردستانە زۆر زۆر کەمە بەڕاستی کەمە ئەویش ئەوە نەبێ بڵام یعنی بەلایەکە شتێکی باشە کامەکەمە بەس بەلایەکشە خراپیەکەی لەوەیە تۆ سەیرێکی زۆربەی مناڵەکان لە ماڵەوە دانیشتن و سەیری موبایل و ئایپاد دەکەن یا شتێکی تر یعنی ئەمەش خۆی مەترسێکی گەورە هەیە بۆیە ئەمە نیشانەکانیەتی بەگشتی کاتێک زۆر ئاگادار بن دایکان و باوکان لە کاتژمێر دەوە تا سێ و چوار مناڵ نەنێنرە دەرەوە بەڕاستی کە ناردیانن بڕێکی زۆر زۆر ئاویان پێ بێ مناڵەکە بۆی لەوێ زوو زوو ئاو بخواتەوە و هەوڵ با مناڵەکە لە شوێنێکی فێنک یاری بکات زۆر گرنگە ئاگادار بن. بێگومان بابەتێکی دیکە هەیە لە لەوەی کە چۆن هەست بکرێ بۆی کە دایک و باوک منداڵەکەی نەخۆشە یان چۆن بە چ شتێکان نیشانەکانی چینە گەر تووشی نەخۆشیێک بێ لە مۆرزە خۆی پێنار بوو شتێکی ئەوە بوو هەر لە کەناڵەکەی بەڕێزتانەوە قسەیەکم کرد وام هەست کرد کاریگەریشی هەبێت جا نازانم کاریگەرێکی بە باشیا بوو یا بە خراپیا بوو بەڵێ وتم زۆر جار دایک و باوکان زۆر جار مەترسی زۆ زۆر گەورەترن لە خودی ڤایرۆس و بەکتریاکان لە خودی نەخۆشیەکان ئەم قسەیە بەڕاستی وایە ینی ئەمە ئەمە ئەسڵی بابەتەکەیە گەر دایکان و باوکان زۆر هۆشیارانە مامەڵە نەکەن ئەمانە بن زۆر زۆر بە مەترسی گەورەتر ئەمیش لە دوو ڕووە زۆر جار سیرەکەی مناڵەکەیان تۆزێ سکیەچێت تۆزێ ڕشێتەوە یەکسەر ڕاکە بۆ سەیدەلیە یا بۆ لای فلان بۆ لای دکتۆرێ بۆ لای فیسار سیرەکەی لۆدێکی زۆر جار لە نەخۆشخانە دروستەکە سیرەکەی ئەمە خودی خۆی لەوانەیە ئەسڵان نەخۆشیکی بەسیتی هەبێ کاتێکە چ لە شوێنی قەرباڵغا لە نەخۆشخانەیە کە نەخۆشی قورستری توش بێت خۆی ئەمە هەر خودی خۆی ئەمە مەترسیە هەندێک جاریش بە پێچوانەوە هەمانە بەداخەوە سیرەکەی مناڵەکە مناڵێکی بچووک هەیە نەخۆشی درێژخایەنی یا تەنانەت مناڵێکی ساغیش تووشی سکچوون و ڕشانەوەیە بووە مناڵەکە بە تەواوەتی وشک بووەتەوە گورچی لێی وەستاوە کار گەشتەوە مناڵەکە گیان لە دەست بە ئینجا هێنە سەیرەکەی ئەمەش مەترسیێکی زۆر زۆر گەورەیە بۆیە گرنگە دایکان و باوکان هەر کاتێک ئەگەر مناڵی بچووکیان هەبوو خوار شش مانگ یا خوار ساڵ نیشانەکانی وشکبوونەوەی تیا دەرکەوت بۆ نە مناڵی خوار ساڵ و ئەمانە ئەم مەڵاشۆیان دانەخراوە کاتێک کە دەستی لێیا سەیرەکە بە چاڵا چووە مناڵەکە فرمێسکی کەمی کردووە چاوی بە قوڵا چووە میزی کەمی کردووە ئەم پێستەی کاتێک کە بەو شێوازە لەیەکەی وەک پیرەپیای وایە سەیرەکەی زۆر درەنگە چێتەوە شوێنی خۆی بۆیە کام نیشانانەی هەبوو بەڕاستی بەتایەتی مناڵی بچووک بەبێ دواکەوتن یەکسەر بیبگەیەنێت بۆ نەخۆشخانە و ئەگەر تای زۆر بەرزی هەبوو پیسایەکی خوێنی پێوە بوو لیمانی پێوە بوو ئەمانە نیشانەی ئەوەن کە نابێت دوا بخرێت بە هیچ شێوەیەک و لە مناڵی گەورەشە و بە تایبەتی لە مناڵێک کە نەخۆشی درێژخایەنیش هەبوو بۆیە ئەم شتانە نیشانەی یعنی ئاگادارکردنەوەن بۆ دایکان و باوکان بەڵام گەر ئەمەی نەبوو سەیرەکەی مناڵەکە نەرمەتایەکی هەیە تۆزێت شاوەتەوە یا تۆزێەوە بۆ میزی عەیبی نییە شتەخوا ناڕشێتەوە یا شانەوەکەی زۆ زۆر کەمە ئەکرێ هەر لە ماڵەوە بە پێدانی موغەزیەوەی ORS کە ئەگیرێتەوە شۆربای برنجە سۆسی سێوە یعنی حتا ماستا و دووە توانی خوێی بۆ تێکەی دەوانی مناڵانی تۆزە گەورەن. بۆی کە تووشی وشکبوونەوە نەبێت ئەمە باشترین شتە یعنی ئەمە باشترین چارەسەرە بۆ مناڵ بۆیە دایکان و باوکان چ ئەوەی هەر مناڵەکان یەک شتی بۆ ڕابکەن بۆ نەخۆشخانە یا بۆ سەیدەلیە یا بۆ هەر شوێنێکی تر چ ئەوەی کە حاڵی زۆر زۆر خراپ بێ هەردوو ئەم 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 لایەنە زۆر مەترسیدارن و ئەکرێ ببن بە هۆکاری زۆر مەترسی بۆ خودی مناڵەکە. دکتۆر ئایا گونجاوە ئێمە دژەخۆر بۆ منداڵ بەکار بهێنین و ئەگەر گونجاویشە لە چ تەمەنێکەوە دەکرێت ئێمە بۆی بەکار ئەمە لە بهێنین؟ دکتۆری پێست بپرسی بەڵام وەنەی کە من خۆشم گوێم لە دکتۆری پێستەکان بووە نا. تەبعەن دژەخۆر پێویستە ئەوەی کە ئەوان باسیەکەن بۆی چونکە بەرێکەوتن بەڕاستی مانەوەی مناڵ لە زۆر لەبەر خۆرە مەترسی زۆر گەورەیە بۆ سەر پێستی ئەو مناڵە بە تایبەتی پێست کە ناسکە لە مناڵانە بۆیە بەڵێ گرنگە بەکار بێنرێت و بپارێزرێ مناڵەکە لە بەرکەوتنی خۆری زۆر بۆ ماوەی زۆر ئەگینا بۆ ماوەیەکی کەم و لە کاتێکی گونجاوە لە بانیانە بۆ نە دەدەقە چارەگێکە بۆ ڤیتامینی زۆ زۆ زەرورە بەڕاستی بەڵام مانەوە لە کاتەکانی ترا و لە پلەی گەرمە بەرزەکانە بەڵێ ئەوەی کە من بیستومە تاوان ئەمە بانەوێ بەقسەی خۆم کە لە دکتۆری پێستەکانە بیستومە گرنگە بەکار بێنرێت. بەڵێ کاک دکتۆر تا چەند گرنگە جلوبەرگێکی فەریح و جلوبەرگێکی لۆکە و هەوا گۆڕکەی تیا بکرێت بۆ منداڵ لەبەر بکرێت تامان جل تا نایلۆنی زۆرتر تیاابێ عرەقە زۆرترە کاتەوە مەترسی و شوبوونەوە زۆرترە بێ و تایەتی ئەو مناڵان شکاستیاریان هەیە ئیگزیمان هەیە سەرەکی خراپترین شت بۆ مناڵ بۆ ئیگزیما عرەقکردنەوەیە و حتا بۆ مناڵی تریش بۆیە گرنگە جلەکان لۆکە بێ حتا ئەکرێت و تەنک بێت بۆی مەترسی و شبوونەوەی زۆ زۆر کەمتر بێت و مرتاحش بێ مناڵەکە تیا بۆی بتوانێت یاری بکات بۆیە بەڵێ زۆ زۆر گرنگە مناڵ لە جلی زۆر ئەستور و نایلۆن بپارێزێت و جلێکی فێنکی تەنکی لۆکە بێت و مریح بێت بۆی کەمترین کاریگەری هەبێ بۆ شبوون و لەسەر خودی مناڵەکە. دکتۆر گەرما و بەرکەوتنی گەرما بۆ چ جۆرە منداڵێک زۆر مەترسیدار ئەبێت؟ ئەکرێ بۆ هەموو مناڵە مەترسیدار بێت چونکە هەموو مناڵە بەتایبەتی تا مناڵ بچووکتر بێ پێستی باشتر یعنی باش پێ نەگەیشتووە بۆی کە بتوانێت بەرگەی ئەو ئەو مناڵە بەڵام هەنێ نەخۆشی تایبەت هەیە یعنی ئێسامە نەخۆشیمان هەیە لە ما phenylketonuria یعنی تۆ هەر زۆ زۆ مەترسیدارە بەڵام ئەم حاڵەتانە زۆ زۆ کەمن بەڵام تۆ مناڵت هەیە بۆ ئیگزیمای هەیە لەگەڵ هەموو بە عارەقکردنەوە یا شتێک کە چێتە دەرەوە ئەم عارەقکردنەوەی خراپترین irritant ە بۆ خود یعنی ئەوەی irritant نازانم چی پێڵم بە کوردیەوەی کە بەری ئەکەوێ یا شتێک کە خراپترینە بۆ مناڵ بۆیە ئەو مناڵانی کە پێستیان زۆر زۆر هەستیارە و کۆمەڵک نەخۆشی دیاریکراویش هەیە ئەمانە زۆر زۆر مەترسیدارە بەرکەوتنی خۆر ڕاستەوخۆ بەڵام بۆ هەموو مناڵێک باش نییە بەریەکەوتنی زۆر بۆ ماوەی زۆر لە کاتای گەرمەکانە. زۆر جار مناڵ هەیە ینی کوردی قوڵی نیوە ڕۆچێتە دەرەوە ئەمە تا چەند زیانی هەیە تا چەند دایک و باوک ئاگاداری بە مناڵ زۆر زۆر خراپە بە لە کاتژمێر دەوە بۆ چوار بە تایبەتی بۆ ماوەیەکی زۆر کە بمێنێتەوە بەڵام من مناڵەکەی نێری ینی ئەچێ لە دەرەوە شتێک ئەکڕێت پێنج شەش دەقەی پێچێت دە دەقەی پێچێ ئەمە هیچ شتێکی ئاساییە ئەم شتە تاوان بەڵام مانەوەیەکی زۆر و یاریکردن لە دەرەوە بۆ ماوەیەکی زۆر بەڕاستی زۆر زۆر مەترسیدارە و مەترسی دروست دەکات بە تایبەتی بۆ مناڵانی ئێستا بە ناشکوری نەبێ ئەمە ناسکن بەرگی شتێ ناگرن ئێمە ئەو بۆ دکتۆر بۆ وایە ئەزانی مناڵی ئێستا چۆنە هەمووی بۆ بە مناڵی دکتۆرە ناسکەوەی کە باسی دکتۆرە ناسکە مناڵی ئێستا من زۆر جار ئەوەم باس کردووە چ مناڵ چ سیستەمی بەرگری هە جەستەی خۆت ئەبێ ڕای بێنیت بەڕاستی گەورەی کەیت وە بەهێزی کەی جەستێکی پتەوی دروستکەی شەڕکەری بۆ دروستکەی مناڵ ئێستا هیچ ئێمە نیە هەر لە سەرەتاوە وەک بڵێ کە بە نەستەلە گەورە ئەکرێ ینی زوو تووشی پەتا ئەبێت بەرگەی ناگرێت یەک نەخۆشیێک ئەگرێت کەمتر چۆتە دەرەوە ینی ها تۆ ڕاو نەهێناوە بۆی لەگەڵ بەرێکەوتنە تۆ سیرێکی لە ناکاو ئەینیتە دەرەوە خۆر لێدا تاوان یەکسەر دوایەوە یەتەوە شلک بەڵام ئەگەر تۆ لە سەرەتاوە کەم کەم ڕایبێنی وردە وردە بۆی زیادکەی جورعەکە بە دڵنیایەوە باشتر بەرگاگرێت بەڵام تۆ ئەگەر هەر نەو ناردۆتە دەرەوە لە ناکاو لە تەمەنی 6 حەوت ساڵیە یەکسەر بیلەوەکەی تۆڵی باشەی بۆ مناڵی فلان کەس بە تایبەتی من تاوان ڕێزم بۆ هەموو نەتەوە و دیانەتێک وەمانەیە بە تای لای خۆمان دەڵێ ئەم مناڵ عربانە چەنە پتەون دەڵان ئەم یعنی من ڕێزم بۆیان هێمە بەسم بۆ نیە هیچ شتێک خوانەکە لەوەی ئەوان کەینەوە یا شتێ بەڵام سیر کامان دە بەردەوام لە دەرەوەم بەریکەوتنیان هەیە زۆر پتەون تۆ هێناوتر تا شش ساڵی بەس منەستە لە گەورەیەکی دوێت تاوە هەر دوو نڕۆین کاک زۆر منداڵی لادێ و گوندەکان لەگەڵ ئێرەیانی چەند زۆری فەرقە لەناو ئەو خۆڵ و ینی ئاژەڵانەیە بۆن چەند جارە من باس کردووە سیستەمی بەرگری ئەزانی خوا مرۆڤی بە شێوازێ دروست کردووە. ئەگەر مرۆڤ سەری لە خودی جەستەی خۆی تێک نەیە ئەم جەستەیە زۆر مهمە ڕاهێنان ڕاهێنان ئای تۆ چۆن ڕاهێنانێکەکەی بتەوە جەستەی تۆش وایە سیستەمی بەرگری و هەموو ئەم شتانە ڕاستە تۆ چەندی ڕاهێنان بکەی بەم جەستەی و بە سیستەمی بەرگری و ئەمنە پتەوترە بێ لە داهاتوو ئەمەنە شەڕکەر و ئازاتر و چاونەترستر دروست دەبێ ئێ بەڵام تۆ یعنی هاتووی بەردەوام ئەڵێی نابێت تووشی نەخۆشی بێت نابێ فڵان شت بێت نابێ ئێ تەبعەن لە گەورەیە ئەم جەستەیە سیستەمێکی بەرگری لاوازی شەرمنی هەیە بەرگی شتە نەخۆشی ناگرێت بەدڵنیایەوە ئەمە کاریگەری هەیە بۆیە مناڵی لادێ سەیرێکی چوونە دەرەوەی هەیە یەک بەرێکەوتنی هەیە لەگەڵ خۆڵا بەرێکەوتنی هەتا ئەم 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 من چەندین شتم بخوێن تۆ ئەم بەرێکەوتن لەگەڵ خۆڵەیە لە ڕووی دەرونیەوە زۆر باشیەکە زۆر متمانەی بەخۆیە بێت و سیستەمێکی بەرگری باشیە بێت اینجا بەرێکەوتنی لەگەڵ خۆرا وردە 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 بۆی زیاد دەکات تاڵان زیاتر بەرگاگرێ نەک لە مناڵێک تۆ هێناوت یەکسەر هیچ بەرێکەوتنێکی نییە نەوێشتۆ زۆر نەخۆش بێت نەوێشتۆ فلان شتە بێت یەکسەر بینێت بەدڵنیاوە بەرگە ناگرێت. دکتۆر لە وەرزی هاوین و گەرما زۆر جار کە ئەچینە دەرەوە مناڵەکە ڕاکاتە ناو ئۆتۆمبیلەکە و گەرمایەکی زۆر ناو ئۆتۆمبیلەکەدا هەیە و چەند خولەکێک ئەمێنێتەوە ئایا ئەمە مەترسی هەیە بۆ مناڵە؟ بە دڵنیایەوە تۆم هەوای قەتیس بووە لە ناو سارە یانی خۆ دەزانین لە ناو سارەکەشا ئەنوا و ئەشکال مەسەلی بەنزین و ئەم ڕۆن و ئەم کۆمەڵێک شتی تر هەمووی تایەتی بە نایلۆن و بەوانە دروستکرا و کۆمەڵێک گاز لە ناو سارەیە دروست بێت بە دڵنیایەوە ئەمە شتێکی باش نییە بۆیە باشترە پێشتر خۆ بچیتە ناو سارەکە یەکسەر جامەکان بکەیتەوە تەبریدەکە هەڵکەیت یەک دوو دەقە تۆزە فێنک بێتەوە ئەو گاز و شش کە لەناوە دروست بۆ هەم بچێتە دەرەوە بۆی هەڵنەمژرێ بۆی کە تۆ باشتر بێت چونکە تەندروستی سیەکانی تەنانەت مناڵ و پێستیشی کە باش پێنەگەیشتوە بە کەمتر بەرگەی ئەم شتاناگرێ بۆیە گرنگە بەڕاستی پێشەوە بچیتە دەرەوە من زۆرتر زۆر جار خانمەکەشم گرێم لەکە لە تۆ پەلەتە بۆ چون ناو سارەکە خۆی پەلەی من بۆ ناو سارەکەەوەی بۆی زوو بگەمە ناو سارەکە یەکسەر جامەکان بکەم و فێنکەکان بۆڵکەم بۆی کاوان هاتن بەڕاستی زیانیان پێناگە بەڵام خۆ دەزانی زۆر جارەمە بە زیان نشکێتەوە بوو کاک هەر هەر لەسەر ئەوە لە نێو ئۆتۆمبیلانی ساڵانی ڕابردوو بیستومانە منداڵە لەو سیارەکە گیانی لە دەست زۆر مەترسیدار بەجێ هێشت بوو دایک یعنی ئەمە تا چەند گرنگە لە کاتی گەرمایە مناڵ بە جێڵ نەهێڵێ لە ئۆتۆمبیل وڵی لە هیچ کاتێکە نابێ بەجێ بێڵ یعنی تۆ مناڵی ئەگەر زۆر بچووک بێ لەوانەیە توانای جوڵە و شتی نەبێ کێڵە تۆ حتا لەسەر شش مانگەوە جوڵەیەکی نییە بەم لا بەو لا تۆ لەگەڵ لە نەبێ ئەمرێت مناڵێکی تۆزە گەورەتر بلوان دەرگاکە بکات و کاک سارە لێی بە تۆ هەرواز لەوە بێنە زیانی ئەوەی کە تۆ جامەکانیش بەرزەکەیتەوە قەتی زەمێنەیە هیچ ئۆکسجینی تیا نامێنێ ئەم گازانە کۆ ئەبێتەوە مەترسی بۆ سەر ژیانی دروست دەبێت بە جدی من من بیر لەوە ئەکەمەوە ئینسان زەنی خوا عقلێکی زۆر گەورەی بە مرۆڤیاوە تۆ بێت ئەم شتانە زۆر بە وریاییەوە ئەزانی شتێکێک هەڵێت خۆ تون بگرە و کەس بەدەست مەگرە بەڕاستی تۆ نابێ گلەی لە کەسکەی ناحەقی کەس بگری تۆ مناڵەکە و داناوە لەوێ حتا گەورە بێ دەرگاکە بکات و بێتە دەرەوە سارێ لێی بە ئێ تۆ بۆ گلەی لە کابراکەی کە سار لێ بۆ گلەی لە خۆ ناکەی کە تۆ مناڵەوە ئەجێشڕۆ بۆیە زۆر زۆر بە وریاییەوە ئەبێ مامەڵەکەین ینی هەموو ئەم شتانە مناڵ نابێت جێ بهێڵرێ لەوانەیە ئۆکسجین تیا نەمێنێ مناڵ بچوک لەوانەیە تۆ جوڵەیە بک بەو سەرەوە یەکسەر بکەوێ بەسەر دەما ناتوانێت خۆی ئەو بکە لەوانە هەر بۆ بخنکێ مناڵی گەورەتر لەوان دەرگای سارەکە بکاتەوە بێت دەرەوە سارە لێ با یعنی من هەمویان زۆر زۆر مەترسیدارن من دڵنیام پێشتر لەوانەیە زۆر زۆر ڕووداوی زۆر ناخۆش ڕوویاوێ بەس لەبەری بۆک ئێستا هەر ڕاگەیاندنەکان و مەسەلەن تۆڕە کۆمەڵاتیان نەبوو لەوانە زۆر بێ ئێستا خەڵکە نەیزانی بێت بۆیە زۆرتر ئێستا هەست بەو شتانە ئەکرێت. زۆر باشە دکتۆر خۆپارێزەکان چین ئەگەر بە خاڵ پێمان بڵێیت و هەروەها تا چەندێک گرنگە ڕەنگی کاڵ بۆ جلوبەرگی منداڵ بەکاربهێندرێ لە هاوینە؟ ڕەنگی کاڵ؟ بەڵێ. تاوان ئەمە لە ڕەنگەکانە ها دایم باسی ڕەنگەکانەکەن تا ڕەنگ تۆختر بێ من کۆمەڵێک ڕەنگ هەیە هەموو ڕەنگەکان ناچم زۆر لێ نازانم بەڵام ئەو ڕەنگانەی کە زۆر خۆر وەرەگرن تاوان مەسەلەی ڕەش و کۆمەڵە ڕەنگی ترە ئەمانە زۆر زۆر مەترسیدان گەرمەکە زۆرتر وەرەگرێ زۆر زۆر گرنگە ئەو مناڵانەی کە هەستیاریان هەیە و تایبەتی هەستیاری چاویان لوتیان ڕەبۆ ئەمە زۆر زۆر گرنگە بەتایبەتی لەم وەرزەی ئێستامانە کە گژوگیا و ئەم مەسلەی گەڵا و کۆمەڵک شتر زۆرە بێ ئەمانە زۆر زۆر مەترسیدارن بۆ ئەو مناڵانەی ڕەبۆیان هەیە گرنگە پەمپەکانیان بەردەوام پێیان بێت و زۆر بە وریاییەوە دەرمانەکانیان بەکاربێنن چونکە ئەمەش خۆی مەترسی زۆر زۆر گەورە دروستەکە گرنگە لە ماڵەوە پاکخیانی تەوالێت زۆر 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 گرنگە بەڕاستی لە هەمان کاتدا جوان شۆردنەوەی سەوزا یەکێکە لە هەرە گرنگە شتە گرنگەکان ئاو کوڵاندن پێش ئەوەی بخورێتەوە جوان جوان بکوڵێنرێ ئینجا دواتر سار بکرێتەوە خانمان ئەگەر گلەیی نەکەن تکایە خواردن بەشی یەک ژەم لێنێن ئەگەر بەشی دوو ژەمتان لێنا سێ ژەمتان لێنا تکایە یەکسەر کە سار بۆ بیکەنە ناو فرێزەرەکە و سەلاجە چونکە بەڕاستی هۆکاری مەترسیدارە ئەمە تکایە تکایە هەر کاتێ منداڵەکەت. میزی کەمی کرد، چاوی بە قوڵا چوو، ئەم مەڵاشووی ئەگەر بچووک بوو بە قوڵا چوو، گەشکی لەگەڵا بوو، تای زۆر زۆر بەرز بوو، شایەوە، شتی بۆ نەخورا، منداڵی بچووکتر لە شەش مانگ، منداڵێک نەخۆشی درێژخایەنی هەبێ، پیسایی خوێنی پێوە بێ یا لیمانی بێ دواکەوتن، ئەبێ پزیشکی پسپۆڕی مناڵان بیبینێ. تکایە ئەم نیشانانەی نەبوو، لە ماڵەوە هەر بە پێدانی موغەزی ئەوەی کە ORS ی پێوترێ، هەر بە شۆربا، مۆز، سۆسی سێو، ماستاو، دۆ ئەتوانی خوێی بۆ تێکەی سوێری کەی، ئەمانەی پێ بە پێویست ناکا مناڵەکەت بخەیتە بەر مەترسی ئەوەی کە بەرێکەوتنی هەبێ لەگەڵ مناڵێک کە نەخۆشی قورسیان هەبێ لە نەخۆشخانە و لۆدێکی زۆر جار بەداخەوە لۆدێکی زۆر جار لە نەخۆشخانە دروست دەبێ پزیشکان و کارمەندان لۆدێکی زۆریان بۆ دروست دەبێت ناتوانن خزمەتی یاخود چارەسەری ئەو مناڵانە بکەن کە مەترسیان لەسەرە بۆیە تکایە لە هەر دووبارەکە مەبە بە مەترسی بۆ سەر ژیانی مناڵەکە و ئیشەڵا هەموو لایەک سەلامەتە بێت. ئیشەڵا کاک دکتۆر هەر ڕێنمایەکی دیکەش بۆ ئەو دایک و باوکانەی کە یەکەمین منداڵیانە و زۆر خەمی هەنە و زۆر ئەترسن و ها کۆکەیەکی بچووکی هەبێ یەکسەر ئەنی زۆر ئەترسن. تەبعا مناڵ قودرەتی ئیلاهیە مناڵ زۆر زۆر خۆشەویستە وە لە هەموو شتێک ڕاستە. خۆشەویسترە باوەڕکە من یەکێک نەک یەکەم مناڵ من چوار مناڵم هەیە خوای گەورە خوا لێت نەیان نەسێنێ کە بڕێ. ئینشاڵڵا. سوپاس لە ئاخیردانم کە لەدایک بوو تاوان پێویستی بە خودەش بوو کە داخل کرابوو ئیتر زۆر زۆر بەتاقەت بووم هەتا خۆمان پلانی مناڵەشمان نەبوو ئیتر خوایای ئەو برایم وتبی کاکە ماڵی مناڵیان نەبوو هەر نەیاندیوە ئەمە بووە خۆتێکیەوە من بزم جا بۆیە هەموو مناڵ خۆشەویستە ڕاستە. بە تایبەتی مناڵی یەکەم لەبەرەی تەجروبەی نییە تەجروبەی شارەزایی نییە نییە شارە زۆر جار ڕاستە. پژمەیەکە کە هەوایەکی تۆزێ سارد جەعاتن هەموو مرۆڤێ بە تایبەتی ئەوانەی کە هەستیاریان هەبێ لەگەڵ یەک هەوای ساردی وشی یەکسەر پژماکەی ڕاستە. یەکسەر ئەمیش لەبەرەوەی کە هاوینیە تۆزێ سپیتی هەڵکردو یان بەردەی هەڵکردو یەکسەر پژمەیەکی هەیە یەکسەر ڕاکا یا تۆزێ پیساییەکە چونێکی هەیە بۆیە بەڕاستی هەر ئەوەنەیان پێ ئەڵێم ئەم خۆشەویستی و سۆزە زۆرەی کە خوا بە دایک و باوکی یاوە بۆ مناڵ تکایە بە ئەمە نەبێت بە مەترسی بۆ مناڵەکە یعنی ئەمەنە چاویان لەسەری نەبێت کە زیاد لە حەد جاریوە دەرمانی پێبن یا زۆر جار نەخۆش ئەڵێ توخوا دکتۆر بۆم داخڵ کە با تۆزێ مغەزی وەرگێ نازانم مغەزی زۆر جارە بێ بە مەترسی گەورە بۆ سەر خودی ئەو مناڵە بۆیە تکایە پابەندی ڕێنماکان بن و ئێمە کۆمەڵک پزیشکی زۆر زۆرمان هەیە بە خۆم و زۆربەی پزیشکانی مناڵان بە تایبەتی لە سلێمانی بەڕاستی ڕاوێژ بیانی ڕێنمایی بەردەوام بڵاوە کرێتەوە و نەخۆشانی مناڵان سواز بۆ خۆ بەردەوام کراوەیە زۆربەی کاتەکان پزیشکی پسپۆڕی تیا یاخود ئەو پزیشکانی تیا کە خوێندکاری مەرحەلە سێ و چواری دکتۆران بۆیە تکایە لە خۆتانەوە دەرمانمەیە بەم مناڵەکان بە نەبن بە مەترسی گەورە بۆ سەر خودی تەندروستی مناڵەکان. دەست خۆش بێت دکتۆر ئەگەر هیچ شتێک نەمابێت ئێمە پرسیارەکانمان تەواو بوو. ئەگەر ماوەی بەرنامەی ئێوە تەواو نەبوو بێت نازانم هەست دەکەم تەواو بوو بێت گرنگە بەڕاستی من هەموو جارێم قسەیە دووباراکەمەوە هەموو نەخۆشیێک وەک خۆی سیر بکرێت دایکان و باوکان ڕێنمایی وەربگرن و لە هاوینە ترسیان نەبێت و کاتە گەرمەکان نانێرنە دەرەوە و کۆمەڵک دەرمان گرنگە لە ماڵەوە هەبێت مەسلەی زۆرجار شڕوبی زینک بەکتریای سوودبەخش و گرنگە مەسلەی سەوزەوات لە ماڵەوە زۆر زۆر بەڵام زۆر بە پاکی بشۆرێتەوە سەوزەوات بەکاربێنرێ بۆی مناڵەکەشان لە وشکبوونەوە بپارێزرێت بۆیە تکایەکەم هەموو جارێ ئەمە دووبارەکەمەوە خۆیان نەبن بە مەترسی بۆ سەر خودی تەندروستی مناڵەکانیان و پابەندی ڕێنمایەکانی پزیشکانی پسپۆڕی مناڵان بن. دەست خۆش بێت. زۆر زۆر سپاس دەکەین زۆر زۆر بەڕێز سپاس بۆ ئێوەش. دکتۆر پشدەر عەبدوڵا پزیشکی پسپۆری نەخۆشیەکانی منداڵان یاخوا بەخێر بێن. زۆر زۆر سپاس. ڕێز و سەرکەوتوو چاومان بن. دەست خۆش بێ.